ئێش و ئازار و تەنهایی بەندیخانە بۆ ماوەی 27 ساڵ نەیتوانی چۆک بە هیوا و ئامانجە ئاشتیخوازەکەی بێنێت. ئەو ئومێدەی چەندین ساڵ ببووە ئەسەف هاتە دی و پێی لەسەر تەختی سەرۆکایەتی چەقاند و گوتی، من هەرگیز نادۆڕێم، یان دەیبەمەوە، یانیش فێر دەبم. ئەو نێلسۆن ماندێلایە، سەرۆکە ئاشتیخواز و جەنگاوەرە ئازاکە و داکۆکیکارە سەرسەختەکەی مافی گەلی ئەفریقا. Nelson Mandela. ماندێلا یەکێک بوو لە پاڵپشتە گەورەکانی کورد و تێگەیشتنی بۆ دۆزی کورد وەک تێگەیشتنی بوو بۆ ئەفریقا. هەموو کات خۆی بە بەشێک لە کێشەکانی کوردی دەزانی. هەر بۆیە لە نامەیەکدا کە بۆ کوردی ناردووە دەڵێت، ئێمە لەوە تێدەگەین کە سەرکوتکراو و بێڕێزکراون لە خاکی خۆتان. ئێمە لە ئێشی ئەو دایکانە تێدەگەین کە منداڵەکانیان ڕۆیشتن و نەگەڕانەوە. ئێمە لەوە تێدەگەین کە منداڵ بە زمانی دایکی نادوێ. ئێمە لەوە تێدەگەین کە بێڕێزیکردن بەرامبەر کلتور و نەتەوە مانای چییە. ئەمانە هەموو ئەو شتانەن کە تورکیا بەرامبەر بە کوردەکان دەیکات، هەر لەبەر ئەوەیە کە من سەردانیکەری ئێوە نیم و نابمە میوانتان، چونکە من بەشێکم لە کێشەی کورد و بەشێکم لە کوردەکان. دەشڵێت، بەو هیوایەم کورد ببینم هەم سەرۆک و هەم وڵاتی خۆی هەبێت. ئەگەریش لەلای کۆمەڵگای نێودەوڵەتی ڕوونە و ئاشتییان دەوێت، تەواو دەبێ پاڵپشتی سەرکردەکانی کورد بن. تیرۆر بەکاردەهێنرێت وەک بیانوو بۆ ڕەتکردنەوەی مافی گەلی کورد. ئێمە باش ئەوە دەزانین ئێوە خواستی بڵاوبوونەوەتان نییە بە جیهاندا. ئێوە دەتانەوێت هەمووتان لە وڵاتی خۆتان لە کوردستان کۆببنەوە. We know what it means to be insulted in our own country. We know the pain of a mother whose children disappear. We know what it means for a child not to be taught in the language of his or her mother. We know what it means to have one's nationality and culture insulted. This is what the government of Turkey is doing to the Kurds. It is for this reason that I am not your visitor. ماندێلا پیاوێکی کرداری بوو، هزر و جدیەتی لە پێشینەی هەوڵەکانیدا بوو، پێی وابوو هەموو شتێک سەرەتا مەحاڵ دەردەکەوێت تا ئەو کاتەی دەگاتە کۆتایی. جارێک لێیان پرسی، ماندێلا تۆ چۆن دەتوانی ئەوەندە کارامە بیت؟ چۆن گەشتیتە ئەم ئاستی زیرەکیە؟ ماندێلا لە وەڵامدا وتی، من هەمیشە لەگەڵ باوکم دەچوومە دەرێ بۆ کۆبوونەوەی بەتەمەنەکان. هەمیشە لە کۆبوونەوەکان بە شێوازێکی بازنەیی دادەنیشتن و باوکم هەمیشە ئەو کەسە بوو کە لە کۆتایی هەموویان قسەی دەکرد. هەر سەرکردەیەک جیهانێکی تایبەت بە خۆی و ژیانێکی سەیری منداڵیان هەیە، من نامەوێ باسی ئەو جیهانەی بکەم، دەمەوێ قسە لەسەر ئەو شتانە بکەم کە ماندێلایان دروست کرد و کردیە فیگەرێکی گەورەی سیاسی دژ بە ستەمکاری و بۆ سیمبولێکی گەورەی ئاشتی لە جیهاندا. I have spoken about freedom in my lifetime. Your struggle, your commitment and your discipline has released me to stand before you today. ماندێلا جگە لەو هەموو سەروەری و شکۆیەی، ئەو شتەی کە لەلای موقەدەس بوو خانەوادەکەی بوو. بۆیە دەیگوت، حەزم لە ئارامگرتنە لە ماڵەوە، بە هێمنی خوێندنەوە، وەرگرتنی بۆنی خۆش کە لە مەنجەڵەکانەوە دێت. لەگەڵ خێزانەکەم لە دەوری مێزێک دانیشین، کاتێک چیتر ناتوانی چێژ لەم چێژە سادانە وەربگریت، شتێکی بەنرخ لە ژیانت دەسەنرێتەوە و. کە لە کارەکانی ڕۆژانەتدا هەستی پێ دەکەیت. دەبێت چەندە هەستێکی خۆش بێت کاتێک تۆ دەبیتە دارێکی مەزن لە مێژوو، لق و گەڵای ئاشتی لەناو تۆدا سەرتاپای جیهان دادەپۆشێت. ماندێلا زیندان نەبووە قوتابخانە بۆی، بگرە ئەو زیندانی کردە قوتابخانە و تیادا پەروەردەی هەست و مێشکی تیادا کرد و فێری پێداگری کرد بۆ بەردەوامی و چاوەڕوانی ئەو شتەی چەندین ساڵ خەریک بوو دەبوونە خەون، بەڵام لە کۆتاییدا خەونەکانیش دەبنە ڕاستی، حەتتا ئەگەر لەناو چوار دیواریشدا بێت، هێشتا دەبێت ئامانجەکانت ملیۆنان دیوار و دەرگا ببڕن و بێنە دەرێ. In Johannesburg, premier city of South Africa, thousands of colored people went to attend a protest meeting called by the African National Congress. زۆرێک لە خەڵک پێیان وابوو کە ماندێلا ئەستەمە دەربازبوونی لەو فشار و تەنهایەی، زۆر کەسیش هەبوون هێشتا بە ئومێد بوون، بەڵام بە پێچەوانەوە هێواش هێواش ماندێلا بەرەو دەوڵەتمەداری هەنگاوی دەنا، زیندان دیدێکی جیاواز و فەلسەفی تری پێ بەخشی، دەیتوانی زۆر بە ئاسانی هەم مێژوو هەمیش یاسا بخوێنێتەوە و بیسەپێنێت. بەسەر سەرپەرشتیارەکان و دواتر خۆیشیدا. Please be a little more diplomatic than that young lady. Thank you. ماندێلا پێشوازی لە هەموو کەسێک دەکرد بۆ چاکسازی لە وڵاتەکەی، بۆ بنیاتنانی سیستەم و وڵاتێکی نوێ لە چوارچێوەی دڵسۆزییەکی ڕەهادا. لە کانوونی دووەمی ساڵی 2013 یەکەمین سەرۆکی ئەفریقای باشوور و یەکەمین سەرۆکی دەوڵەتی ڕەشپێستی وڵاتەکە، هەوکردنی کۆئەندامی هەناسە میوانێکی بەردەوامی ئاخافتنەکانی بوو، نەیدەتوانی نەجاتی بێ لێی، تاوەکو لە تەمەنی 95 ساڵیدا وەک چۆن لە ساڵی 1964 وتی، من ئامادەم بۆ مردن، ئەمجارەش وتی، دووبارە ئامادەم بۆ مردن، لەژێر چەتری ئاشتی و خۆشەویستی گەلەکەی. لە ناو جەرگەی ماڵە ئارامەکەیدا گیانی سپارد.